مناوی خواست سلام هاوران هیوام در شوینده بن ساخو سلامت و تندروز بن انشالله برزاندی سناو منی مطمئن لخدمت ایوه بو پیشکش کردن ویدیوی کیتر لزنجیره ویدیوکانی بده سنان پاره لانترنت لپیجی فیسبوکی بده سنان پاره لانترنت هر و حالا چنل یوتیوبی بده سنان پاره لانترنت با او برزانه که یکم جراو چنل یبینن لیره چنلی بده سنان پاره لانترنت کمن نیات معین هفتانه 4 ویدیو لاره او چنل و بلاوکموه که و به برام براتوانن درو الکترونیکان و هر دلار امریکی به دست بهینن با وی و هیچ یک ویدیوکانی دهاتو لدست ندن کم بلاویانه کموه چنل که سابسکرایب بکن زنگوله تنشش چالاک بکن با وی هر کاتی کمن ویدیو یک آپلود کم یا خود بلاوکموه یوتیوب لاره نوتیفیکیشن و ای آگادار کاتوه و یکم کسبن که بین ویدیو اکام ببینن. عزیزان امرو باسه کی زور گرینگ بوی و ویدیو دروست کم که چون ایوا بتوانن او برهمانه که درستان کردو چون بیکم به NFT ولا گورترین مارکتی NFT که اوپنسیه بتوانن برهمکتان نرخ بودابنن بو او برزانه که نازانن NFT چیه و هر وها کمن استاباسی چه شتیکه کم ویدیوی 18 بشی 5 که ام ویدیو دبید برون سیری ام ویدیو بکن بو اوی باش بزانن که NFT چیه هر وقت گوتم ویدیوی 18 بشی 5 که باسی NFT کردوه یکم جال برون سری ام ویدیوی بکن اینجا وارن ام ویدیوش تماشا بکن بو اوی بتوانن برهمکتان بفروشن بو اوی ایواش فیر ببن که چون لناو پلتفورمی اوپنسی که گورترین مارکته و نسبت NFT اکان بتوانن برهمکتان نرخ بودابنن و بفروشن و بیکن به NFT بینر بن تا کوتای. بله عزیزان هر وکوله بیدات ویدیو کم بایی بود که امرو مارکتینگ یا خود مارکتی اوپنسی بوی و شرح کم که و چون لم مارکتا اکانتان هبه و بتوانن برهمکتان وینکتان یا خود هر برهمکی دستی به بتوانن با آسانی لناو وبسایتی اوپنسی بکن به NFT و نرخ بودابنن و بفروشن بو اما بسته هاوران یکم جار ابی تو VPN تبه چون که وبسایتی اوپنسی کاتی که VPN چالاک نبی تو ناتوانی بیتناو هم وبسایته کم لیرانه VPNم دانه و لسر ولاتی بریتانیا هم چالاک کردوه ایواش VPN بکار بهینن که من ویدیو کشم درست کردوه به نسبت 2 VPN باش که لینک ویدیو که لجیرم ویدیو دانه بلا دیسکریپشن یوتیوب بو اوی ایوا VPN دا بزینن لنا موبایلکتان و بتوانن به آسانی بین ناو پلتفرم یا خود مارکتی اوپنسی و هر وها برزانم ایوا بو اوی بشاری ل اوپنسی بکن پیوستیتان به جزدان پاره متا ماسکه که هر وکو که دیسانه من ویدیو کشم درست کرده چونیتی بشاری کردن ل جزدان پاره متا ماسک که لینک ویدیو کش لجیرم ویدیو دانم ل دیسکریپشن یوتیوب او کسانه که متا ماسک یعنی به آسانی بتوانن جزدان پاره متا ماسک لناو موبایلکیان یا خود لناو کامپیوترکیان دا بزنن و سیام شد عزیزان بو او کسانی که متاماسک ایانوی با موبایل بکاری بهنن دیسانه و من ویدیو کی تریشم درست کردوه که ایو اتوانن برنامه بلوکچین کان لناو موبایل خودتان لره متاماسک و بکنوه که من دیسانه لینک ویدیو کش لجیرم ویدیو دانم ل دیسکریپشن یوتیوب بو اوی ام کارانه که با کامپیوتر اکره همو او کارانه که با کامپیوتر اکره ایوا با آسانی بتوانن با موبایل خوشتان ام کارانه انجام بدن و به اول ویدیو که درج بکنه عزیزان از چنان وبسایت اوپنسی که لیران هر کو ببینن لسروا opensea.io کارو کو گفتم ایوا پیوستان به VPN هست چون که به VPN ایوا ناتونن بچنان ام وبسایت لیران کریت هست ابی جزدان پاره خود کانکت بکی به ام وبسایت که من متاماسکی بکار دارم عزیزان کلیک لسر متاماسکی یکی هر کو گفتم پیشوا خبی تو متاماسک هبه و من متاماسک خوم کانکتی بکم لسر وکیت اتریوم برزانم چون که من لسر اوپنسی لسر اتریومیم و هر وکو بینن لیرانه با آسانی کاتی که کلیک لسر جزدانی پاره که اکی و آسانی دیتا ناو وبسایتی اوپنسی که زور آسانه بم شویتو اتوانید لیرانه کانک بید و اوپنسی بلام پیشوی عزیزان چنشتی گرین که پیشوی بچینه سر کتون برهمه کان من بکن به NFT چند بشی گرین که پیوستو انجام میده بو اوی با آسانی بتوانی لناو اوپنسی برهمکت بفروشته یکم جار لیرانه لسر وینه خود برزانم کلیک اکی پروفایل هیا کلیک لسر پروفایل کت اکی دیتا و صفحه برزانم لیرانه تنظیمات هیا سیتینگ هیا کات کلیک لسر سیتینگ اکی
ئەچیتە سەفحەکی تر کە چەند شتێگیرین کە هەیەتەوی لێرانە ئەنجامی بدەیت. یەکەم جار پرۆفایل ئیمێج زۆر گرنگە ئازیزان کە تۆ کاتێک کە دەیتەنە ئەم پلەتفۆرمەی وێنەی ئەسلی خۆت لەناو پلەتفۆرمەکەی دابنێ بۆ ئەوەی هەر کەسێ بێت کە بەڕاستی NFT لە تۆ بکڕێ یاخود وێنەکەت لێ بکڕێ وێنەی ئەسلی خۆت هەبێ لەناو لەسەر پرۆفایلەکە زۆر گرنگەوە شتێکی زۆر گرنگە بێ ئەو کارەی ئەنجام بدەیت کە لێرانە وێنەی خۆت و هەروەها لێرانەش وێنەی بەگڕاند دانەی وێنەکان دانەی لێرانە بەڕێزام لەو بەشەی ناوی ئەسلی خۆت بنووسە زۆر گرنگە کە ناوی ئەسلی خۆت هەبێ چونکە هەر کەسێک کە بیوێ NFT لە تۆ بکڕێ معلوماتی تاوی خۆت بدەیتە ئەم وێبسایتە بۆ ئەوەی ئەو کەسانەی کە NFT لێکردن بەڕاستی بڕوات پێ بکەن کە وێنەکەی هی خۆتەوە و هیچ کێشەت نییە. لێرانە ئیمەیل ئەدرسێک ئەتوانی دانێ ئەتوانی داشنانی بەڵام وا باشرە ئیمەیل ئەدرسەکە دامنەی بەڕێزانم پێشەوەی بێنێرازسن لەسەرەوە بیو هەیە بیوگرافی واتە تعریفێکی خۆت بکە کە بوونمە لێرانە من نووسیتم کە لە ساڵی 1970 لەدایک بوومە و ئەو کارانەی کە من ئەنجامەدەم لە بواری دیجیتال فۆتۆشاپ و هەروەها میوزیکە کە لێرانە هەموو ئاماژیان پێکردووە و ئیمەیلێکیش بخودانەی لێرانە و هەر وەکو دەینە خوارەوەش لێرانە زۆر گرنگە تۆ لینکی تویتر ئینستاگرام و هەروەها ئەگە یوتوبت هەبی یوتوبیش لێرانە دانێ کەوانە زۆر گرنگە ئازیزان چونکە هەر کەسێ بیوێ پەیوەندی بە تووە بکە یەکەم جار دێتە ناو یوتوب تویتر ئینستاگرام هەروەها ئەگە یوتوبت هەبی لێرانە یوتوبەکەی دانێ و لێرانە لە خوارەوەش ئازیزان کە ئادرسی تووە کەنترەکە درسی تو کاتێکە مێتامەسکت ئەدەکەی بەو بەرنامەیە یەکسەرە لێرانە ئۆتۆماتیکەن زیاتە بێ و سیوەکەیت و دواتر سیڤەکەیت کاتێکە ئەو کارانەت ئەنجامدا باچمەوە ناو پرۆفایلی هەروەکە بینن لێرانە وێنەی بەگڕاندی خوم و هەروەها وێنەی پێشەوە و لێرانەش وێبسایت کە یوتوبی خوم داناوە و هەروەها ئەو ناوەی کە دروستم کرد لەناو ئۆپنسی کانترەک ئەدرس و هەروەها لینکی تویتر و هەروەها ئینستاگرامی من لێرانە هەیە و بیوگرافیەکەی کە بەیوان بوود کە هەروەکو لێرانە ئاماژەم پێکردووە کە چۆن تۆ بیوگرافی خۆت بنووسی بۆ ئەوەی هەر کەسێ بێتە ناو وێبسایتی ئۆپنسی و لە ناو پرۆفایلی تۆ بەڕاستی بیوگرافیەکەت ببینێ. ئەم کارانە یەکەم جارتەبی ئەنجام بدەیت بەڕێزانم و دواترە چینە و ئێستا کاتیەوەی هاتووە کە بچین ئەگەر بەرهەمەکەت هەبێ و بتوێ لەناو ئۆپنسی بفروشی بیکەین بە NFT کلیک لەسەر کرێتەکەیت لێرانە ئەو کاتە خۆشەیە کە تۆ بەڕاستی وێنەکەت بکەیت بە NFT بالاش بکەیت بە NFT بەڕێزانم لێرانە ئێمە لەسەر شەبەکەی پۆلیگان ناوکارەی ئەنجام بدەین چونکە ئەگەر تۆ بتوێ لەسەر شەبەکەی ئێتریوم ئەوکارەی ئەنجام بدەیت بەڕاستی بۆ هەر وێنەیەک حەقدەستێکی زۆر لە تۆ وەرەگرێ کە ئێمە ئەمانەوێ لێرانە بالاش وێنەکانمان بکەین بە NFT یاخود بەرهەمەکانمان بکەین بە NFT کاتێک کلیک لەسەر کرێتەکەیت لێرانە داوات لێکە کە وێنەکەی دابنەی بۆ نمونە من یەکێک لە وێنە دیجیتالیەکانم دانم کە بە فۆتۆشۆپ کارم لەسەر کردووە بۆ نمونە ئەم وێنەیە ئازیزان کە وێنەی هێسکی مرۆڤە لێرانە ئەمەوێ بکەم بە NFT وێنەکەت لێرانە دانەی هەروەکو لەسەرەوەش ئاماژە پێکردە وێنەکە دەتوانێت GPH بێ PNG GIF و MP4 هەتا میوزیک و ڤیدیو شێواتوانم بکەم بە NFT کە تایبەت بە خۆتان بێ هەروەکو لێرانە بینن و سایزی نابێ لە 100 میگابایت زیاتر بێ لێرانە ناوێک بوو وێنەکەت دادەنەی بۆ نمونە کە هێسکی سەرە یاخود جمجومەیە ناوی وێنەکە لێرانە نووسم لێرانەش داتوانێت لینکی تویتر یوتیوب یاخود ئینستاگرام لینکێک لێرانە دابنێ دیسکریپشن زۆر گرنگە ئازیزان ئێوە تعریفێکی وێنەی خۆتانەکەن بۆ ئەوەی ئەو کەسکە بێت وێنەکەت لێ بکڕێ بەڕاستی سیقێکی تەواو بەتوو بکات کە ئەتوانێت دیسکریپشنەکە هەرچەند بتوێت لێرانە درێژ بنووسی من بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەبێتەوە بەسەری کارەکان ئەنجامەدەم ئەم بەشە لێرانە ئێتریۆمە ئازیزان لێرانە تەنها پێویستە تۆ بکەیت بە پۆلیگان نێتوۆرکی پۆلیگان بۆ ئەوەی وێنەکە بە بەلاش بێ ئەوەی گەسفی بدەین یەکسەرە بتوانین وێنەکە بڵاو بکەینەوە بکەین بە NFT لێرانە ساپلای هەیە کە تواتوێت چەند عادەت لەم وێنەیەت هەبێ بۆ ئەوەی بدەی بە خەڵکانێک کەوا باشرە یەک عادەت بی ئازیزان چونکە وێنەکە
کاتی که تو وینکت فروشی اگر بونمونه بتوی 100 دانه لم وینه بفروشی طبعا نرخکی ارزانتره بی بلام اگر 1 دانه بی ابیت وینکی تایبت واتا تایبت بی اتوانی نرخکی باش بو دامنی و با گرانتری نرخ بفروشی اول سر خود همینه که چنم وینه تبی بونمونه 2 یا خود 100 بو اوی بکی به NFT که من زیادتر لوینکان خوم یک عدد 1 دانم بو اوی بررسی وینکه با زودترین کات و با باشترین نرخ بفروشته لیرانه کاتی که او کارانه انجام دا برزانم یک سر کلیک لسر کریت اکید دیسان او توانی ام بینه بلاو بکیتوا ولی ما کاری مک عزیزان دواتر پیتان اریم که کاتی که نرخ تان بو وینکه تاندانه اینجا توانن شیری بکن قپاتی اکین لیرانه سیل هیا برزانم لیرانه هر وکو بینن کلیک لسر سیل اکید و لیره او کاته که تو اتوانی وینکت بفروشی عزیزان که من بونمونه بو ام وینه که دیجیتالیه بخوم درستم کردوه نرخی 0.07 اتریومی دانیم که 203 دلاره که کاته که نرخکت بودانه لیرانه اتوی بچان روش بونمونه 1 مانگ رازانم که ام وینه نرخم بودانه و لماوه 1 مانگ هر وها دیتا خوره و کلیک لسرم آیکونه شینه اکید ساین اکید کاتی کلیک لسر ساین اکید دیسانه و ایوی لناو متاماسکی تو امزات لیوار بگیره کمیک چواره کن برزانم کانکت اکی به متاماسکی خود لیرانه کمیک چواره کن هر وکو بینن کمیک چواره کن بله هر وکو بینن استا وینه کم دانا بو فروشتن و ام وینه بو به NFT عزیزان و تا بو به توکنی NFT هر وکو بینی تنظور به آسانی من وینه کم کرده به NFT بلام او تنها میند کردنی وینکت عزیزان واتا میند کردن واتا به نمایشت کردو لناو اوپنسی گرینگترین شد اویه که تو کاتی که وینکت میند تکید که تو کومینیتیت با قوت بکید واتا چون واتا پروموت کردنی بر همکت که من سبای ویدیوهایی که زور تایبت لسر چونیتی پروموت کردنی وینکتان یا خود NFT اکانتان که ویدیو که زور تایبته بو ایوا دروس کم بو اوی که چون ایوا بتوانن مشتری بدوزنوا و او کسانی که براسی NFT کرن اگر NFT که جانو سرنسراکش به تو زور با آسانیتون NFT که به چندین هزار دلار یا خود چند صد دلار بفروشی که ویدیوی سبای لدست ندن عزیزان که رو که گوتم سبای کاتشمیر 8 ویدیوهایی که زور تایبت دروس کم بو ایوا بتوانن کمونیتی با قوت بکن و بچن مشتری بدوزنوا و NFT اکانتان به چندین هزار دلار یا خود چند صد دلار بفروشن هر رخنه کامنت بسیاری که بولاجر ویدیو یا لچنل یوتیوبون بنووسن من بچه‌وان جوابتان ادم تا ویدیو یکیتر وبسایت یکیتر اپ یکیتر و هر و برنامه یکیتر هموتان بخوی گورس پیرم خواهیار و پناهی ایوابید خواهتان لگل